شەپۆلی گرتنی ڕۆژنامە نووسان و سناریوی ئێعتراف وەرگرتنی تەلەڤیزیۆنی. هێزە ئەمنیەتیەکانی ڕژیم لەم هەفتانەی دواییدا ژمارەیەکیان لەو ڕۆژنامە نووسانەی لە ڕۆژنامەکانی ئێعتەماد، بەهار، شەرق، ئاراما، ئاسمان و هەواڵنەری ئیلنادا کاریان دەکرد بە شێوەی بە کۆمەڵ گرتووە. بەڕواڵەت بیانوی ئەم گرتنانە هاوکاری بەشێکیان لەگەڵ ڕاگەیەنەرە فارسی زمانەکانی دەرەوەی وڵات ڕاگەیەندراوە. وەزارەتی ئیتلاعاتی ڕژیم بۆ پاساوی ئەم دەستگیرکردنانە جارێکی تریش سناریوی ئێعتراف وەرگرتنی تەلەڤیزیۆنی لەژێر ئەشکەنجەدا لیان سازمانداوە. دەستگیری هەڵسوڕاوانی بواری ڕاگەیاندن لە بارودۆخێکدا بەڕێوە دەچێکە هێشتا بەدەیان ڕۆژنامەنووس کە دوای مانگی جۆزەردانی ساڵی 1368 گیراون لە زینداندان. ژمارەیەکیشیان بە وەسیقەی قورسەوە هێشتا هەر لە ژێر گوشاری قوەی قەزاییەدان. نمونە نوێیەکانی وە کوژرانی علی ڕەزا ئیفتخاری بەهۆی درانی زەربەی باتۆم لە سەری و خوێنڕێژی مەغزی، کوشتنی سەتاری بەهەشتی، کرێکاری وێبلاگنووس، سیامەکی پورزەند، مردن بەخۆی خۆخستنە خوارەوە لە باڵکۆنی ماڵەکەیەوە لە قاتی شەشەمی ئاپارتمانێک لە تاران هێشتا لە پەروەندەی ئەو ڕژیمەدان. بەڵام گرتنەکانی ئەم دواییە هۆکاری سیاسی ڕوونتری بۆ کاربدەستانی ڕژیم هەیە. بە واتایەکی تر، ئەگەرچی شکاندنی قەڵەمەکان و سەرکوتی ڕۆژنامە نووسان بەردەوام بەشێکی گیانەکراوە لە سیاسەتی سەرکوتگەرانی ڕژیمی کۆماری ئیسلامی بووە بۆ پێکهێنانی کەشوهەوای ترساندن و تۆقاندن، بەڵام لەم قۆناغەی دواییدا شەپۆلی ئەم گرتنانە بە بیان و یان بەبێ بنەما ئامانجگەلێکی دیاریکراوی تریشی هەیە. مەسەلە یەکەم و سەرەکی ئەوەیەکە ناڕەزایەتی و بێزاری سەبارەت بە ئاسەوارەکانی قەیرانی ئابووری و کۆمەڵایەتی ڕۆژ لە ڕۆژ زیاتر لە نێو کۆمەڵگادا و بەتایبەت لە نێو ڕووناکبیران و بزوتنەوە کۆمەڵایەتیەکان لە ئێراندا گەشەی کردووە. کاردانەوە و دەنگدانەوەی ئەم ناڕەزایەتیانە بەڕاشکاوی و ئاشکرایەکی تازەترەوە لە نێو ئەهلی قەڵەمدا تەنانەت لە نێو ئەو بەشەشدا کە لە ڕاگەیەنرە قانونیەکاندا کار دەکەن خۆی نیشان ئەدات. ڕژیم بە خەیاڵی خۆی لە ڕێگەی ئەم گرتنانە و گوشارخستنە سەر ڕۆژنامە نووسان دەیەوێ تا ڕادەیەك ڕەنگدانەوەی قەیرانی هەمەلایەنە و تەوەڕم و گرانی و هەژاری و دەستەنگی خەڵك پەردەپۆش بکات. گرتن و زیندانیکردنی ناڕازیان و ڕەخنەگران و ناچارکردنیان بە تەسلیم و بێدەنگ بوون لەو ڕاستایەدایە. بەڵام ئەمە هەوڵگەلێکی بێسەمەرن لەبەر ئەوەی کە هەم ناکۆکیەکان و قەیرانەکانی چەند لایەنەی ئێرانی ژێر حاکمیەتی کۆماری ئیسلامیدا قوڵتر لەوەیە کە بتوانێ دەنگی جەماوەری هەژار و مافخواز بەم جۆرە تەرفەند و فێڵانە کبکات و هەم دەزگای سانسۆری ڕژیمیش لە بارودۆخێکدا نییە کە بتوانێت هەموو هاوڵاتیان لە تۆڕ و شەبەکە کۆمەڵایەتیەکان دوور بخاتەوە و سانسۆری ڕژیم بکردەوە کاراییەکی ئەوتۆی نییە. هۆکارێکی دیکەی ڕژیم بۆ ئەم شەپۆلە نوێیە لە گوشار هەنگاوێکی پێشگیرانەیە کە لە کاتی نزیک بوونەوە لە شانۆگەری هەڵبژارنی سەرۆکۆماری لە چەند مانگی داهاتوودا لە دەستوری کاریاندایە. پەرەسەندن و توندبوونەوەی ناکۆکی ناوخۆیی دەستگای دەسەڵات لەلایەکەوە و ئەو ئفشاگەریانەی کە بە شێوەی ئاسایی لە سەردەمی ئەم گاڵتەجارەدا دەکەوێتە ڕێ دەتوانێت ببێتە دەرفەتێک بۆ بێئەتبارتربوونی زیاتری ڕژیم و هەڵچوونی ئاوری تووڕی خەڵك و سەرهەڵدانی ئاخێزی جەماوەیەکە لە فرۆفێڵ و بەندوبەست و گەندەڵی کاربلستانی ڕژیم وەگیان هاتوون. ڕژیم لە ساڵی 88 مەزەی ئەم ئاخێز و خۆڕۆشانەی چەشت و لەگەڵ ناڕەزایەتی ملیۆنی خەڵدا بەرە ڕوو بووە و ئەم جارەش نەتەنیا نایەوێت دەرفەتێک بۆ خۆدەرخستنی جەماوەری بێبەش و هەژار و بزوتنەوە کۆمەڵایەتیەکان بڕەخسێنێ، بەڵکو بە هەموو توانایەوە لە هۆڵی پێکهێنانی فەزایەکی ئەمنیەتیدایە. گوشار بۆ سەر ڕۆژنامە نووسان یەکێک لە ئاڵخەکانی ئەم ئامانج و ڕوویکردەیە. بەڵام بە ئێعتباری تەجروبەی ڕابردوو واقعیەتە عینیەکانی کۆمەڵگا ئەم هەوڵانی ڕژیم مەحکوم بە شکستن. ڕژیم بە هەموو وەحشیگەری و گوشار و زۆرداریەکانیەوە تەنانەت ناتوانێت دەنگە ناڕازیەکان لە زیندانەکانیشدا کبکات. هەر لەم چەند مانگەدا ئێمە چەندین جار شاهدی دەرچوونی ڕاگەیاندنی ناڕەزایەتی لە نێو زیندانەکانەوە دژبەم گرتنانە و کردەوەی سەرکوتگەرانی ڕژیم بووین کە دوای نمونەیان بەیانیە کۆمەڵێک لە زیندانیانی پێشووی بەندی 350 زیندانی ئەوین لە ناڕەزایەتی با گرتنی ئەم دوایانەی ڕۆژنامە نووساندا بوون.
بیاکنبونی سیاستی سرکوتی رژیم لئیران تویجینو بدواداتونی زوری نوید. خلکی وگیان هاتو باشگره لناونده گشتیکن ده، لنیو تاکسی اوتوبوسو لکارو کوبونوکانی خویان ده، به همو بهانیک نفرتو بیزاری خویان لبارودوخی استا در دبرنو، چاره درفتو بیانوی کن با درخصنی تو رایو ازمو ایرادهین بروخندنی رژیم. خباتی کمالایتی و بزوتن و رادیکالاکن لی ایران پشتیوانی نوانتوییان بدستی نوا. خواستو داواکاری رواکانی او خلکا للاین ناوندو انجمنو هیز چپو رادیکالاکن و بهوی خباتو مندو بونی لینگرانو پشتیوانانی ام بزوتن وانا دنگدانوی جیهانی بدستی نوا. هیز چپو کمونیست و رادیکالاکن ویرای محکوم کرنی ام هیرش حوصار پچراوانی رژیم لزمره شلگی ترین دا کوکارانی آزادی قلمو رادر برین لئیران نو داوا لکرکاران و جنان و روناک بیران و گشت آزادی خوازان دکن با پوچال کرنوی امهنگا و سرکودگرانی رژیمی کماریستامی بین میدانی خباتی یکرتوانو ریک راووا.